شوێنی شەهیدان نمایشکران کە ڕۆژانێک بوو قارەمانانە بەرگریان لە کورد و کوردستان دەکرد. وەک دڵسۆزی و وەفاداری بۆ خوێنی پاچی ئەو شەهیدانە پێشانگاکە لەلایەن کەسوکاری شەهیدانەوە کرایەوە. لەسەر بڕیاری کۆمیتەی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژی 21 هەموو ساڵێک دیاریکرا بۆ یادکردنەوەی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو شارەکانی هەرێمی کوردستاندا. لو چوارچێوەیەشدا مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک لە هۆڵی بۆنەکان لە گەڕەکی شۆرجەی شارەکە مەراسیمێکی شایستەی ڕێخست و تێیدا پیشنگایەکی وێنەی شەهیدان لەلایەن دایکی شەهیدانەوە کرایەوە کە زیاتر لە 1300 وێنە لەخۆ گرتبوو. هەن لە مەراسیمەکەدا ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و وێبسایتی مەڵبەندی کەرکووک وتاری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانی خوێندەوە. با ڕۆژی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆژی ڕێزگرتن لە قەبات و دەستکەوتە بە دیهاتووەکانی خوێنی شەهیدانە، چونکە یەکەم جارە لە مێژووی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستان قەباتی فیداکاری بەرهەمی خۆیان دەبێت و ئەم دەستکەوتانەش دەستکەوتەکانی ببنەمایەی خۆشی و خۆشبەختی ملەتەکەمان. سڵاو لە گیانی پاچی سەرجەم شەهیدانی ڕزگاری کوردستان و بەتایبەتی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان و ئەو یەکێتیەی کە بەوە ناسراوە ڕووباری خوێنی داوە لەم پێناوەدا بۆ ڕزگاری کوردستان و کەرکووک. هەل لە مەراسیمەکەدا دکتۆر نەزبەدین کەریم ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و پارێزگاری کەرکووک ڕۆڵی شەهیدانی بەرز نرخان بۆ ئازادی گەلی کورد وتشی ئەو دەستکەوتانەی کە لە ئێستادا بەدیهاتوون ڕەنجی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان و ڕاشیگەیاند ئەوەی پێیان بکرێت پێشکەشی کەسوکاری شەهیدانی دەکەن لە ڕووی خزمەتکردن و باشترکردنی گوزارانی خانەوادەی شەهیدانەوە. ئەو کەسێک کە ئەم ڕێگایە بۆمان خۆش کردووە کە ئێمە لێرە بین و بە ئاسودەیی و بەسەربەرزی بژین، ئەو شەهیدانەیە کە جانی خۆیان بەخش کردووە، باوکو دایکیان بەجێهێشتووە، براو خوشکیان بەجێهێشتووە، کوڕ و کچیان بەجێهێشتووە. بۆیە ئێمە ئەرکی سەرشانی هەموومانە کە ئێمە وەفادار بین بۆ جانی پاکی ئەو شەهیدانە و ئەوەی لە توانامانە بێت تەخسیری نەکەین و بۆیان دابین بکەین و هاوکاری و یارمەتی کەسوکارەکانیان بدەین. هەل لە درێژەی مەراسیمەکەدا ئارام ئەحمەد وەزیری شەهیدان و کاروباری ئەنفالکراوان وتەیەکی پێشکەش کرد و ئاماژەی بەوە کرد کە هەرچییەک بکرێت بۆ شەهیدان هەر کەمە و یەکێتی نیشتیمانی کوردستان و حکومەتی هەرێم لە ڕابردوودا توانوێنە کاریان بۆ بکات، بەڵام هەوڵی زیاتر دەدەن بۆ ئەوەی خزمەتی زیاتریان پێشکەش بکرێت، چونکە ئەوان بوونە هەوێنی ئازادەکانی ئەمڕۆی کوردستان. لە بەرامبەردا کەسوکاری شەهیدان سوپاسی مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک و یەکێتی نیشتیمانی کوردستانیان کرد بۆ دەستنیشانکردنی ئەمڕۆژە و یادکردنەوەی شەهیدەکانیان بۆ خۆشیان ئاماژەی بۆ دەکەن. سەربەرزن کە ڕۆڵەکانیان لە پێناوی خاچی کوردستان و ئاڵاشەکاوەکەی یەکێتیدا گیانی خۆیان بەخت کرد. شەهیدەکانی یەکێتی نیشتیمانی ئەو کاتە بۆ ئەو سەردەمە سەردەمەی خەبات و تێکۆشان و ڕزگاری خوازی نیشتیمانی کوردستان نمونەی نوێکردنەوە بوون لە بیر و باوەڕ، لە گیانبازی، لە زۆری داستانی پێشمەرگانە بەتایبەتی لەم ناوچەیە، ناوچەی کەرکووکی خۆشەویست کە بەردەوام سەنگەری ڕاستەوخۆی ڕووبەڕووبوونەوە لەگەڵ دوژمن لە ئێستایشەوە. ئێمە وەکو کەسوکاری شەهیدان، وەکو برای شەهیدێک من دەستخۆشی لە مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک دەکەم. زۆر سوپاس یانەکەم بەڕاستی ئەمڕۆ یادێکی زیندووکردنەوەی تەواوی کەسوکاری شەهیدان بوو. بەڕاستی ئەمڕۆ ئەم یادە جۆش و خرۆشێکی تەواوی پێوە دیار بوو و مایی خۆشحاڵی سەرجەم کەسوکاری شەهیدان بوو. بۆیە ئێمە من لێرەدا بەڵێن دوو پادەکەینەوە کە هەردەم لە ڕێبازی یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام بین و لەو ڕێگا پیرۆزە قەت لانێن. دیارە لە ڕۆژگارە سەختەکاندا، لەو ڕۆژانەی کە خەبات و تێکۆشان لە شاری کەرکووک وەکو بوو پشکۆیەکی ئاگرە ناودەستت هەڵبژیرێت، ئەم پێشبێگە قارەمانە، ئەم پۆلە شەهیدانی، ئەم ڕۆیادیان نەکرێتەوە بە خوێنی گەشتی خۆیان ئازادی سەفرازیان بدێنێت. ئێمە سوپاسی هەڤاڵان ەکەی لە مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک بۆ ئەم هەنگاوە، بۆ ئەم کارە پیرۆزە. شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو کەسانە بوون کە بوونە هاوێنی ئازادەکانی ئەمڕۆی کوردستان و بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بە هەرچی خۆی دەزانێت کە لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا یادیان بکاتەوە و ڕۆڵیان بەرز بنرخێنێ. لەبەرەوە هەرو شەهیدانە بوون کە خوێنی خۆیان بەخت کرد لە پێناوی ئازادی گەل و نیشتیماندا. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک.
ذاکو بنویی که انجمنی سرکردایتی یکیتی نیشتیمانی کردستان در روژی 21 یانزه همو سالگ و روژی شهیدی یکیتی دست نیشن کرد. یکمین سال روژی شهیدی یکیتی لیادی 37 سالی لطه داردانی خالش